تاو تيوب سبونسري لافارج العراق فاروق هولدين كومبانيي دار الملكي بابان This is NRT Daily News Analysis. برزان سلاوتان لبيت من جوان قرداغيم لبرنامج تاوتوي لقلتانب. لا تاوتوي مواريدا. قفتو قوكين لسرچان برسيكي هستياري استاي حريمي كردستان. ديار ترين و برين ترينيان برسيارة فراندون بميوانداري شاسوار عبدالواحد سروكي قواري جولانوي نخير لإستادا بخير هاتي زور سباس ولاتاني زلهيزي دنيا استا دش با برسيارة فراندون من حريمي كردستان و خلوسيان در بريو بو باش خصني رفراندون لبستو پينجينو كان اكري پيشترام خسيتان كردوا اكري بزانين كي پيشترامي بتوور و بوچي امرقاقه كرفراندون مترسي تا راسته که کو جناب تانو کو بشه که زول لبینران اگر در بونیم چند سنداری سردانی که دری ولات من کرد لیو با من در که ولگال چند ناوندی که لیو کولینو چندین روزنامه نوست و دزگای میدیا یا هر وقت چند ناوندی که بریاد لولایتی گوتوکان امریکا با من در که لیستاد اولاتانه لگر رفراندومانی که هم باش رفراندوم دو بخره و تنان بسی من که لگر برپسانی هرم اگر دو بخره من پشتانی زیادتری کردکن پشتانی زیادتی لدهت و پشتانی رپندومی که راستقینش دکن و اوی که من وکو خوام بستومه هاتون با خلقه خوام و تو با خلق من بس کردو رازگو بین لگه خلقی خوامانه درو من نکردو وکو هنده لسیاسه کن نبوین که لدروشته بیستنو لخلقی خوامانی بشارینو و پیما تا رده یکی زور استورده و در خلق بایداره که اوشتیم و تو من راز بوا و تا که مبستی ایمش لمه او بوا که کردستان لما ترسی دور بخینوا چون که پیام اوه رگی اصان تر هی بوا ام کارا رگی راستقینه هی بوا دورس کردین دولت ناکری ملتا کمان توشی شر و نهامه تیب کین لبر هندی حزو بستی شخصی اوی که سیاسی کانی خوما رازگو نبون لگل خلق و آماجه که کرچین بونمنا اوی که بدوی بیانی رفراندوم ها دگرن بیانی رفراندوم ده هنو بوا دا پوشینی هندی کشی تر بود آپوشینی هندی کشین آخه و دانیو دخ بخلقانن که خوان بتوانن لسه کرسه کنی ابمن نو او هستن توعتی عاطفی خلق دجولانن قالت با عاطفی خلق کن یاری با عاطفی خلق کن خوانی کری فقیرین بکش خلق دن بکش لفینای او خوان ماوی کی زیاد لپوسه کنی ابمن نو باش برای مکورک اما جای باکر که انجام دانی رفراندوم لبیست و پنج ایلول مترسیم پشتریش اما تانو تو پتانوی و مترسیان چین که انجام دانی راپرسی و رفراندوم دروسیه کد لحره؟ بله، پیموی و مترسیان لراستی چنشته که یکی لوان اوی که اگری اوی کردستان رو بروی شرب کاته و اما لیستاد ام بریارم هم داوه چند سرکردی که کرد به تنختان خوانم بریارم داوه بی اوی اولات گورانی که روشگاری که زوره پشتیوانی کردن ام ازونی کردستان هم پرستو بی اوی لیستاد پشتیوان من بین من پیموی که ام دو خیلی درستی هم کردوه زیانی ده به با ملتا که من خوانه خواسته هیوه درموانه بیه ملتا که من توشی شرده که و هر وحا توشی برسیتیه که اگر سری که اگر به من زنیه من براستی دولتی لیه درسته بیه با دلو با جان لگل یابون پشتیوانی مانه کرد تحملی هموش نیکش مانه کرد وکو چون ملتی کرد پیشت تحملی کردوه بلا هم که ازانی درویه ازانی دولت رانه اگر چون از آن دولت رانه گین لبروی و کوچن جاریش بسیم کردوا بونم نه اوی یک توز بسی اسانی دولت کم بخوین تو بزن دولت دوست کردن چونه به هیچ شیوه و هیوا دارم بینرانی برز لما آگا دارم به هیچ شیوه له هیچ یاسایی که نو دولتیه نه هاتوا بلای دولت دوست کردن بر رفراندوم دست پیه که است مثلا بونم نه از منکانی تیموری خورهالات من هیه باشوری سودان من هیه سکاتلند دامن هیه لبریتانیا بلین ولاته کی غربی و ولاته کی شرقی و ولاته کی افریقی بو اسه نمونی جاز میه ناو تو و پیشتر کوسوو و مونتینیگرو آنش من هبوا یک دانه لوانه به بی مفاوضات به بی گفتگو لنیوان مرکزو او هریمی که جیابه تو نه هاتو تبرم دولت دروز نبوا حالتی که اسرائیل هیه که هیزه کی نو دولتی بزرگ دروسیه که ام اوش معنیه
کەواتە ئەم ریفراندۆمە بۆچی یعنی تۆ پێویستە بدایەت چەند پرۆسیجەری هەیە ئەسان زۆربەی دەوڵەت دروستکردن ریفراندۆمی نا یان کە ریفراندۆم لە کۆتایی لێوداواکەن وەکو ئەونیە بڵێن هەموو شتێک براوەتەوە هەڵەن دەعەزەر نەبێ پرسێ بە خەڵکە و کە بزانین ئێوە دەوڵەتان نوێ خەڵکەکەتان بۆیە ئێمە ئەزانین کە هەم شتە درۆیە لە بەری دەوڵەت دروستکردن بە ریفراندۆم دەست پێناکات هەر بە شتێکی تریشا بیزانن ژوانخانەوە بۆ بینەرانی بەڕێز گریمانە وەرەقەی دەستی من ریفراندۆمەکەیە لە ساسی میلەتی کوردستان یا بە ریفراندۆم لەم ڕۆژانەدا ئەو کەسی کە سەرپەرشتی بەرەی بەڵێ دەکات لە وتارێکی ئاڵا لێم حیساب بۆ قسەی هیچ کەسێ ناکەین هێتوارە ساسەی خەڵکی ژووتی وتیم دەوڵەتمێ حیساب بۆ قسەی خەڵک ناکەم یعنی چی تۆم ڕیفراندۆمت چی لێکەی وەرەقەی چی لێکەی ئیدری ئەی تۆ مەجلیسی ئەمن ئوممی متەحیدە ئەی وڵاتانی دنیا ڕیفراندۆم مانای چییە گەر تۆ حیساب بۆ هیچ دنیا نەکەیت غێرە بێ وڵاتە بێدانی پیا بنێ ئێستا بۆ نمونە کۆسۆڤۆ هەیە ئەمریکا پشتیوانیە کرد رووسیا دژی بوو لە مەجلیسی ئەمنە لە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی سەرکەوتوو نەبوون لە بەری رووسیا مافی ڤیدۆی بەکارێنە بەڵام ئەمریکا بە زەختی خۆی وای کردووە ئێستا نیوەی وڵاتانی دنیا دانیان ناوە بە کۆسۆڤۆ ئێمە هیچیمان نییە ئێمە کەسێک نییە ئێستا پشتیوانی ما بکات تۆ کە ڕیفراندۆم بەڵێ حیساب بۆ خەڵک ناکەم چی لێ دەکەی من لەوە تێناگەم ئەگەر ئەم مەترسیانە جددین بۆچی کورسورە لەسەر ئەنجامدانی ڕیفراندۆم لە 25 حەوت بێتان وایە هەڕەشە ئیقلیمیەکان بە تایبەت وڵاتانی دەراوسێ ئێران و تورکیا تەنها دروشمن تەنها قسە نیابن بە کردار هەڕەشەکانیان بێگومان هەڕەشەی هەندێک شوێنەوێ بە کردار هەڕەشەی هەندێکی تریان ڕەنگە هەر قسە بێت بەڵام من هیوادارم سەرکردایەتی سیاسی کورد لەم چەند ڕۆژەدا هەفتەیەکمان ماوە میلەتی کورد لە شەڕ دوور بخەنەوە ئێمە دەمێکە ناڵێنین دەمێکە کوڕی خەڵک بەکوشتین هەموو جارێ بە هەزاران ڕۆڵی ئەم میلەتە بەکوشتین و دوایی سەرکردەکانمان ێنە بەرفتم پەرلەمان وەردە میدیاکان ئەڵێ ئەوە ملی ئێمە و چەقۆی ئێوە ئەم قسە مناڵانە ئەکەن چەندین جار خوێنی ڕۆڵی ئەم وڵاتە بە فیرۆ دەدەین شەهیدیان دەکەین و لە پێناوی شەڕێکی خۆمان لە پێناوانەی خۆمانە و دوایش چەپلە بە خەڵک لێ دەدەین و دیسانەواڵێنەوە غەڵەت بووین هیوادارم سەرکردایەتی سیاسی کورد هەفتەیەکمان ماوە ئاقڵانە بەسەرم بڕیاریا بچێتەوە سوود دەزانەوە ئەکی خراپ ڕووەکاتە میلەتەکەمان ئێمە ڕێگەیەک ترمان هەیە لە ساڵی داهاتووە لە دو ساڵی داهاتووە ئەتوانین بە ئاشتیانە بەڕاستیانە دەوڵەتی کوردی دروست بکەین هیوادارم ئەم دروستکردنی دەوڵەتی کوردیە دوور نەخەنەوە تاکتیکیان نەبێ لەگەڵ هەندێک وڵاتانی دوژمنی کوردا و خوێنڕشتنی کورد دوور بخەنەوە وڵاتەکە لە شەڕ دوور بخەنەوە خۆ ئەگەر ئەمەیان نەکرد بەداخەوە ئینشاڵا هیوادار من غەڵەت بم ئەگەر ئەمەیان نەکرد مانای ئەوەیە ئەو کەسانی کە ئێستا دانەوێ ڕیفراندۆم بکەن دانەوێ شەڕ بخوڵکێن لە کوردستان شەڕی داعش تەواو بووە یانەوێ کوردستان تووشی شەڕێکی تر بکەن بۆ ئەوەی وردە ڕووناکیان لەسەر بێت و سەرنجی دنیا ڕابکێشن و واز لە کێشە ناو خۆیەکان بێنین و بڵێن وەڵا ئێمە لە شەڕانی سەجارە کاتی ئینتیخابات و هەڵبژاردن ئەوە نییە سەرۆک هەڵبژاردن و ئەو شتانە نیە هیوادارم ئەمەیان نەبێ هیوادارم لە پەک لە پێناو مانەوەیان لەسەر ئەم کورسیە ئەم شەڕە تووشی میلەتی کورد نەکرد چۆن ئەزان لە دوو ساڵی داهاتووە کورد دەتوانی ئەو دەوڵەتە سەربەخۆی خۆی ڕابگەیەنێ و ئێستانی کات چەند جارێک ئەمریکیەکان لە کۆنگری ڕۆژنامەنووسی بە ئاشکرا ڕایگەیاند وڵایەگە لە دوای ئینتیخاباتی عێراق ئێوە ئەو شتە بکەن ئەوە ئێمە پشتیوانیتانەکەین و خۆمان دەتوانین لە دو ساڵی داهاتووە پلانێکی تۆکمەمان هەبێت دەتوانین تۆزێ قەیانی ئابووری چارەسەر بکەین دەتوانین ئەلتەرنەتیڤێکی تەرواتە بژاردەیەکی تر ڕێگەیەکی تری ئابووری بدۆزینەوە جگە لەو بۆری کە بە تورکیا داڕوە بۆی ترسی داخستنیمان نەبێت دەتوانین هێزە کوردیەکان یەک خەین هەموو میلەتی کورد پێکەوە ئەم بڕیارە بدات دەتوانین پێشمەرگە یەک خەین بۆی ترسی شەڕی ناو خۆمان نەبێ و دەتوانین لایەنی کەم وڵاتە یا چەند وڵاتێکی دەرەوە والێ بکەین پشتیوانیمان بکە بۆی بە تەنها نەبین بۆ ئەوی وەکو کاتی شەڕی داعش چۆن هاتن هێرشیان بۆ کردین هێزە ئاسمانەکان پشتیوانیان لێکردین و نانیش کوردستان بکەوێتە دەست داعشەوە خوا نەخواستە لە داهاتووا شتێکی واڕوونیە پێویستمان بە پشتگیری دەرەوە هەیە ئەم سێ چوار هەنگاوە بکەین بە عاقڵی ئیشێکی قورسی بۆ بکەین لە دو ساڵی داهاتووە ئەوە دڵنیان بەڕاستی دەوڵەت دروستەکەین کەواتە سەرکردایەتی سیاسی کورد بۆ ئەمەناکات وەکو وتم ترسم هەیە ئینشاڵا من غەڵە دەبم هیوادارم ئەم قسەی من نەبێ هیوادارم بژاردە یەکەم هەڵبژێن و ڕیفراندۆم نەکەن پێم وابێ حەز دەکەن شەڕ ببێ لەم ناوچەیە پێت وایە ڕیفراندۆم ئەکرێ 25 ئەیلول ڕاستەکەی دڵنیانیم لەبەر دوو سەبەب کە سەیری ئەو مەترسیانە ئەکەم پێم وایە هەڵم تۆ بڵێ سەرکردایەتی کورد ئەمی من نەیزانم ئەوان نەیزانن تۆ بڵێ خوێنی خەڵک بەکوشتبن خوێنی خەڵک بڕژن کوڕی ڕۆڕی فەقیری خەڵک بەکوش بن لە پێناو ئەوەی بمێننەوە یا لە پێناوی دۆخی دروست کەن و کە دەوڵەتیش دروست نابێ هەستەکەم پاشگەزە بنەوە پاشەکشیەکەن بەڵام کە سەیری ئەوانیش دەکەم بە دیوەی ترا کە یانەوێ بمێننەوە لەسەر کورسیەکانیان هەستەکەم کوردستان تووشی شەڕەکەن تەنها لە پێناومانەوەیانە ئەگەر ڕیفراندۆمیان کرد بۆ یکەن
لپیان و معنوی آن. تنها لپیان و آمیا. بله لبروی اگر است تو بیکرو تو سرچی ولاتی کیت 12 سال سرچیت ماوی اسیکو 4 سال ما پیش تابو شری دعش تابو هیچ تن ماوا لولاتا که تاگر شری کت دروز نکی پیست حال بجادم بکت تو باش نیا خو حال بجید تو چیه کی شری اخول قینی با خالق خوانی خالق برجه لپیان و استیانی علی که کام خریکی شرم خریکی دولت دروس کردنم کرسی چی و حال بجادینی چی و سرکایتی چی هیوا دارم وانه بیا کوت ماما اما علامو کو بجادیه که هیوا دارم وانه بیت باش حالویستی گران و کامل لاسر پرسیار فرندم چونه بینن تو هم ولم لهیج باشتره. پوچی لهیج باشتره. لبروی آن توانی لو باشتر بکن. مثلا اگر... چیان کرده؟ بیان تو هن خیر لیست داده؟ اگر من بهشان من لبری آنیم آن بخوام بریارم. بس اگر من شصح و صح هزار دن درم هبوایا زور ل کنگری رجنمانی زیاد مکر. زور لبیان و بره ولم سر ولو سر زیاد مکر. آزانه اگر بن زانی امر فرندوم با دولت نیه آزانه دیجی وستامو آمون نخیر. امو با خالق مرور کرد و امو با دولت نیه ناترسم شرم نکم خوام پیشتر جاج نبودم تا بترسم بلند تخمین مکن خو اگر بیشم زنی با دولت آزانه پشگیری مکر حزب سیاسی جوان خان ابی بریار بده تو سری وضع ملت که با وضع خالق خرابه با خالق اقتصادی خرابه لبروی همو سیاسی کن من دقتی به همویان بیادن دانشون همون خریکی نسلی صرف کردنی خویان و شو درکون لی اعلام کان و خریکی کنگری رجنموانی و جنی و دانن لفیسبوک و درکوتن لتلویزیون و یک کس خمی خلقی نیه زانی با لبری ازانین کردستان پیویستی به حزب ازا بریار بده بریار دانش آگاو لی بیم من خوان خواسته با همو اوی که اوان کردوان زر بی سفری نکم و حلویستی زوزو جوانن هبو کمال و گران و کفره و براستی بیجدانی اگر تو یک سانی هم که به هزکانی تر بلام ترانه طموحی زوره لخلق لوزی اتر بوه امانه دیان توانی شقام بجولن دیان توانی دنیا بجولنن او دو حزبه من پیام وای لبیان نامه در کردن زیاتری هم پیکره بیان نامه در کردن چی اتو جرده مثلا لپرلمان در اکن کنگری رجنموانی بستی وزیر اکن در اکن کنگری رجنموانی بستی ریفراندوم بیتو بریار دن کنگری رجنموانی بستی یا بیان نامه درکی دوائی پرلمان کارا اکن و هر بیان نامه درکی حزب لبیان نامه زیاتری پیکره معقولیه تو 560 دانه هبیه بس بیان نامه درکی باش هندگ لحزب ولی انا کان دوا کان که خلق بایکوتی پرسی رفراندوم که پتانوایا حلب شرده بایکوت حلب شرده یکی گنجا و یا نه هیوادار معانی که الان بایکوت کن هستن ازان بشه که هم بطل پاکیان و ایلن نبن ببشه لیاری پارتی ازانی چون پارتی به هم حزب کانی تری و تو دوشتی لم حزب انا ایوت دوشت یکم و تو ایتی تکاتان لیکم پشتوانی مام کن زورتین بله مام بکو کنو او بداخو بشه لیکیتی و یکرتو بو یکن بوانی تری شو تو تویتی اگر ایوان نتوان بله من بکو کنو لعنی کم والا خلق کن دنن دن بنخیر واتا نخیر کم کنو مسئله بایکوت اوه نخیر کم کنو سب پاتی لم ناو چیه بد هر یو خواهیتی خلق دنن دن بنخیر ای ریگ بداخو ام حلویسته و هزانی که داوی بایکوت دکن ریگ او با پارتی دن ندی نخیر کم کنو لکات اکا اما تصور که یعنی اما شورش نکن و بار ما شورش چک دارینی خوب شندن نکن من نگرین خباتی مدنی نکن وانی یک دنان من هی یک دنان ده دقیقه چی بود دنانه که ایش دن نایید یعنی به حساب علی تزویر کرد یه بعد تزویر بکرد یعنی ده دقیقه یه باش ملتی خلقی گنجه تاکی که ملاتا ما فیان خواردوه استنانی نانی معاش که ام بریو ده دقیقه طاقتی دنان نبیه بتمای وضع چاکن بتمای آوریلیه بنوا خو اگر ما تزویری شیب کن جوان خان اگر تزویری شیب کن مهمه ام هزانه بزن چند کس پیوتو نخیر مهمه بزن لسان شاس حفته خلق پیوتو نخیر بعد تزویری کن مهم نیه بس گرنگ بزن خلق لیان پرا با مسئله که قومی حال ناخلت یعن از این با بوی شو با اسراحت نخون بوی ام هزانه خیوان لیه نکیو شو بوی بزن ترسیان هی بلی ملت باش همو دنیا لکه رفراندوم کرا بالا سرکوه او اتانیو چیب کن ای او باورتان بونیه که دنگی بالای سرکه یورو فرندوم بکنه؟ ایمجاری پیمانوه این رفراندومی که راستقینی پاکی بیگرد انجام بدرید بالای سر نکه ولی بروی از این خلقی کردستان بشی زوری من طبعا نالم هموی بشی زوری تیگشتون رفراندوم با دولت نیه اما گلت جاریه که همو جار رون من کرده همو جار الان بلان گوگل سرچ بکن لگوگل ها بگرم بلان دولت چون درست کرده با درکه که رفراندومی فیویز نیه یعنی رفراندوم مرد ریکم نیه لبرو خلق زن مر با دولت نیه بوی خلق دنی نداده بباله خلق زن وضع که خراب رویتیه که خلق زن سوینه کشار بو کوریا و خلق فقیره امره که گرانی بو گرانی رو لوه که خو کورکانی سروکه کن منو برپسی حزبه کن نکوشن و گرانی رو لوه نکه لبرو خلق دن نداده بباله بلام اگر تزویرش بکن با تزویرش بکن بباله من هر گرین نیه بلامو
ئێمە لەگەڵ هاوڕێکانمانە شەڕی ئیراداکەین. ئێمە ئیساوی بەرامبەریان وەساینەوە ناڵین چیتر خەڵک هەڵخەڵەتێن ناڵین چیتر خەڵک گێرکەین. ئێمە وەکو حیزبانەی تر بێدەنی هەڵنابژێرین. ئێمە ناچینە ژێر چەتری پارتیەوە. ئێمە بە قسەکانی پارتی باوەڕ ناکەین و نایش بە قسەکانی پارتی بێدەنیش نابین. بێدەنی هەڵنابژێرین. پارتی لەگەڵ سەرۆکەکەی ئەیوێت شتێکی دروست کردووە کوردستان بگوازێتەوە بۆس ئەکی نەخوازرا و کۆمەڵی خەڵکی ئازا هەن ئەگە بە تاقی تەنیا خۆشمان بین بێچەک بێ پشتیوانی بێچەکدار بێ هیچ پشتوپەنە بەرامبەریان وەستاینەوە بۆ خەڵکی ڕوونەکەینەوەڵێ ئەو ڕێگەی هەڵبژێنە سبێ زەرەکەن و هیوادارم قسانی من ڕازدەر نەچێ ڕۆژگاری داهاتوو ڕاست و دروستی قسەی ئێمە دەرەخات بەژڕۆندی پارتی چێلەوەیە ئایا بە تەنها پارتیە؟ پارتی بۆ خۆی حیزبێکی عاقڵە بە ژۆندی خۆی چاگەزانە هەموو حیزبەکانی تری بێدەن کردووە ئەیوێت ئینفراد کات واتە بە تاقی تەنیا ئینفراد کات بە سوڵتەواتە بە تاقی تەنیا دەسەڵات لە کوردستانە بگرێتە بەر بە هەوەستی خۆی سەر پارتی شتێکی زۆر مهمی کردووە ئەڵێ ڕفراندۆمەکەینەوەی لە دوای حیزبەکانی تر چۆفڵی بۆ لەهێنا ڕفراندۆمەکەین ئەڵێ نایکەین ئەڵێ نایکەین ئەڵێ مالیکی خراپە دوژمنی کوردە ئەڵێ دوژمنی کوردە ئەڵێ مالیکی باشە دەسەخاتە دەستی ئەڵێ باشە دەسەخاتە دەستیەوە پارتی چی بێم حیزبەکانی تر دوایەکەون کوردستان پێویستی بە کۆمەڵە خەڵکانی سیاسی ئازایە کە دۆخی خەڵک بگۆڕن خەمی مدیر ناحیە و قایمقام و پۆزوەرگرتن و جێگری سەرۆکوەزیران وەرگرتنیان نەبێت لە پارتی خەمیوانە بێ زەخت بکەن وەزعی خەڵک بگۆڕن وەزعی خەڵکیش بەم هێزە سیاسیانی کوردستان ناگۆڕێت باش لەسەر کۆبوونەوە جەماوەریەکانی بارزانی چی ئەڵێی کە چەند ڕۆژەکە دەستی پێکردووە بۆ بانگە شێ ڕفراندۆم قسەی زۆر لەسەر من نامێت قسەی خەڵک بکەمەوە بەڵام قسەی خۆت چیە شاسوار عەبدولواحید چی ئەڵێ لەسەری ئەو هێزانی کە بە زەبری پارە بە زەبری هێز بە زەبری ئیمتیازات بەخشینەوە خەڵک کۆکەنەوە شتێکی درۆینە بۆ خۆیان دروست دەکەن ئەوە ئەیانوێ لە ژیانی ڕاستەقینیان نەژین ئەیانوێ لە خەوا بژین سەدام پێشەوەی بڕوخێت هەمان وشتانی ئەکرد بە سەدان هەزار خەڵکی کۆوە کردەوە جارێک تریش باسم کرد حەو ملیۆن بەس ئەندامی هەبوو بەڵام کە نوێی چوار ئەمریکا هاتە ناوبەغاوە چەکدارەکانی سەدام بە جلی ژێرەوە بە فانیلی عەلاگە و ڕانەکرد تەنانەت جلەکانیشان داکردبوو هیوادارم سەرکردەکانی کورد بۆ هەڵنەخڵەتێن بە شتی درۆیینە هەڵنەخڵەتێ بە شتی ڕاستەقینە ئەو نیە شتی ڕاستەقینە بۆ خۆی دروست کات ئەم جۆرە تەمسیلکردن و خەڵکۆکردنەوە بە زۆر و ئەوانە سبینە کە شتێکی لێ قەوما فریای ناکەون وەکو چۆن پانزە چەکدار کە هاتن بۆ مەخمور خەریب و تەنانەت سەری ڕەش و هەولێر و زۆبەی شوێنەکانە و هێزەکانیان چۆڵی بکەن یعنی دڵنیا مەگە خوا نەخواست شەڵا قەت شتیوەمان لێ ناقەومێت شەڵاوە زۆر دوورە بێ سەرباری جیاوازیشمان یعنی ئەم تەجروبە کوردیە بمێنێتەوە لەسەر شانی هەمومانە دیفاعی لێ بکەین بەڵام خوا نەخواست ئەگەر شتە بقەومێت دڵنیایەکەمەوە ئەو ئەوانی مەلعەبەکە پژیری لێ ناکەن ئەو خەڵکانی کە خۆت ئەڵێ لە مەلعەبەکەیە کۆبنەوە ئەمانە خەڵکانێکی کۆکراون یان هەندێکیان تێنەگەشتنە لەو مەترسیانێک کە تۆ ئاماژەت پێکرد بەشێکی خەڵکێکی پاکی یعنی بێ بەرژەوەندیە بە دوای دوای عاتفەی قومی کەوتووە پیاوە ئەو برادرانە لە 26 نادۆڵەتیان بۆ ڕاگەێنن بەشێکیان ترسی موچە بڕینیان هەیە بەشێکیان خەڵکی ترە بە پاس و بۆوانەیان هێن هەموو جۆرە خەڵکێک تیا بە زۆر وتم ئەو مهم نییە مهم ئەوەیە ئەو کەسانی کە شتانە ڕێگەخەن قوتی ڕاستەقینی خۆیان بزان چەنە خەڵکیان لەگەڵە وەکو سەدام هەڵنەخڵەتەن بە حەو ملیۆن ئەندام و بە ئیمزای ئەندامەکان و بە پارە بەخشینەوە ئەوانەی کە بە پارە بدوا دەکەون لە ڕۆژی تەنانەیە بە پارە دیفاع لێ ناکەن ئەبێ بە بیرووڕا دوایان بکەون باس لە ناپاکی و خیانەتکردن ئەکرێ ئەمەی کە تۆ ئێستا ئیکەیت ئەمە ناپاکیە بۆ تۆمەت بارەکرێی ئایا دژ بە خاک و نیشتیمان و نەتەوەی خۆی خۆتی دژ بە دەوڵەتی سەربەخۆی کوردی و ئاڵای کوردستانیت وەڵا جارە من لە ژیان نە پاسداری ئێرانیم هێناوە نە دەبابی بەحسم هێناوە بۆ سەر پەرلەمان نە تیاری تورکیم هێناوە برا کوردەکانی پێ بکوژم ئێمە ئەگەر ڕۆژە لە ڕۆژان بمان زانیمانە دەوڵەتی کوردی دروست دەکەن بە ڕۆح و بەگیان پرژگیریمانەکرد باوەڕ ناکەم ناڵم هیچ کوردی نییە بەس تەسەوڕکم بەشی هەر زۆری هەمومان خەونمانە بۆ ڕۆژە لە ڕۆژان دەوڵەتی دروستکەین ئێمە چۆن دژی خەونی ملەتەکەمان نەبین ئەمە قسەی بێمانەیە ئەمە قسەی ئەوانەیە کە یانەی مناقشەکە بن بەرە ئەوەی کە بە حساب ئەخۆ گەرمان دەوڵەتیان دروست کردا و قسەی ڕاز بوو ئەمانە ئەو بێمە دژی دەوڵەتین بەڵام هەم ئازاین ئەمانە بە دوای یاریکی تری ترسناکە ئاگەڕین ئێمە دژی ئەمین
ئێمە ئەم نەخێری ئێمە بۆ ئەمانەیە نەخێری ئێمە بۆ جێلکردنی خەڵکە نەخێری ئێمە بۆ گاڵتەکردنە بە خەڵک نەخێری ئێمە بۆ ئەم گوزارانەیە کە دروستیان کردووە معقول نییە ئەمانە 26 ساڵە درۆ لەگەڵ خەڵکەکەن وەزعی خەڵکیان ناخۆش کردووە ئێستاش درۆیەکی تریان بۆ کەنەڵ دەوڵەتان بۆ دروستەکەن ئەم هەندێک خەڵکی فەقیر ژێ باوەڕیان پێ بکات چەپلەیان بۆ لێیە ئێمە ئەمانەی ئەوانەش باوەڕیان پێ نەکەن ئێمە خەڵک هۆشارەکەینەوە ڕاستەکان لە خەڵکە گێنین تیانە گێنین کە سبێنی خوێنی ئێوە ئەڕژێ یاری بە ئێوە ئەکەن ئەگەر دەوڵەتیان دروست کرد چێڵێ ئەگەر خوای کراوان دەوڵەتیان دروست کرد ئێمە دەستخۆشیان لێکەن ئەگەر لە وڵاتەکەش دەریان کردین دەستیان خۆش بێ یعنی ئێمە خۆشەڕەکەمانەوە نیە پێمان ناخۆش بێت دەوڵەت دروست کردن جا خۆ ئەکە هیوادار من غەڵەت بم من ئەومێت هیوادار ماوانە دەوڵەت دروست کەن و دەوڵەتێکی دیموکراسی پێشکەوتوو دروست کەن و کە هاوڵاتی کورد کەرامەتی هەبێ و هەست بکا بە کە هاوڵاتیکی دەرەجەیە کە و هەست بکە هەموو مافێکی دراوەت ئەو کاتە هەموو کەسە پشتیوانیەکە باش هەشت هەست بە شکست ناکەی کە لە کۆبوونەوەکەی تۆیا وەک ئەوانەی بارزانی و هەموو خەڵکە ئامادە نابێ لە ئەنگرەکانی تۆ کەمن بەعکسەوە هەست بە فەخرەکەم هەست بە شانازیەکەم بۆچی ئێمە لەگەڵ چەند هاوڕەیەکە کەمووی 15 ڕۆژ و خەڵکی و ئیشەبوونێت 15-20 ڕۆژ و جوڵانەوەکەمان دامەزراندبوو توانیمانە هەزاران کەس کۆکەینەوە بێەوەی پاریان بینی بێەوەی موچەیان بینی بێەوەی تسیوان هەبێت دەریان کەین بێەوەی چاوەڕێەوە بن ئیمتیازاتیان بینێ سەرباری ئەو هەموو هەڕەشەیە سەرباری هەموو محافظەی سلێمانی و لایەنەکان ئاگاداریان بڵاوکرێتەوە یان و شەڕ بێ لە مەرعبەکە و کەس نەچێت تۆ ئێمە نایپارێزین سەرباری هەڕەشە لە خەڵک سەرباری ڕێگریکردن لە خەڵک کە بێت توانیمانە چەندین هەزار کەس کۆکەینەوە لەم دۆخەیە کە خەڵک باوەڕی بە سیاسەت نەماوە و بۆ مۆزوعەیە کە مۆزوعەکە نەخێرەوان بە حساب وان نیشانی خەڵکە دامە دژی دەوڵەتوانێ هێشتا بووە بە هەزاران خەڵکمان کۆکرێتەوە من دڵنیامەوە بەس حیزبەکان لی تێگەنەوە چەندە مهمە خۆشیان زۆر زۆریان پێ ناخۆش بوو زۆریان پێ تێکچوو من چکە پێیان وا بوو کە ئێمە سەکەسشمان بۆکۆ نابێتەوە و بۆش زۆر پێی تێکچوون بە عەکسەوە ئەو هەموو کاردانەوەی بەرامبەر ئێمە ئەوەی تە دڵخۆشی کردین زانیمان کە ئێمە هەدفەکەمان پێکەوە باش شاسەر عەبدوڵاحید ئەوێ بچێتە ناو بواری سیاسەتەوە ئەوێ چی بکە من ڕاستەکەی باوەڕم بەم کەلمەی سیاسی نییە سیاسەت یعنی پێم وایە ئەم سیاسەت لە وڵاتی ئێمە وای لێهاتەوە خەڵک وەکو ڕێگەیەک بەکارهێنە بۆ خۆدۆڵەمان بوون هەر سیاسەتیان ناشین کردووە من پێم وایە ئەبێ خەڵک بێتە ئەم بواری کەوان نایەناوە سیاسەت نایبنین خزمەتکردن ئەبێ خەڵک بێ خزمەتی خەڵکە ئەمە هەر وەکو شیعار نا بەڕاستیمە سەتۆ دیقەتی بە زۆربەی سیاسیەکان بەداخۆ ناڵم هەموویان بەشە لە سیاسەکان بەتاوەتی لە قیادی کە هێنە بواری سیاسەتەوە هەموو خەونێکیان وە کەی دەوڵەمە نەبن موچەکەیان چییە چەند سیارە ئەکرن چەند خانوو بۆ خزم کەسوکارەکە ئەکرێن مناڵەکەی عیدی میلادێتی سیاری ئاتێ بەهدیە خەونەکانەوەیە ئێمە خەونی لەوە گەورەترمان هەیە ئێمە لەخوا بەزاوێ خۆمان شتێکمان هەیە ئیمکانیەتێکمان هەیە من کۆمپانیام هەیە بزنسم هەیە خەونی پارەم نییە ئەگەر بەدوای پارەیا بگەنم پارە پەیداکردن نەزانم لەکوێوەیە خەونی ترمان هەیە هەدفی ئامانجی ترمان هەیە حەزەکەم لە شوێنێک خزمەتێکی زیاتر بکەم و پێم وایە دەتوانم لەمەی کە کردوومە زیاتر بکەم بزنست هەیە و کۆمپانیات هەیە و لەناو ئەم کۆشکە ئاژی چۆن ئەتوانی ئاگاد لە ژیانی خەڵک بێ چۆن ئاگاد دەوردەکاریەکانی ئەوان هەیە لە کۆشکێکەوە ڕوانیتە ژیانی خەڵکی فەقیر و هەژار بەڵێ جارێ من یەکەم بە هەزاران کەس لەگەڵمانە ئیشەکەن ڕۆژانە ئاگام دێنە منم جارێکم بەسەوە دەڵێمێک یەکم لەوانی کە ڕۆژی 4500 کۆمێنت دەخوێنەوە بەس من ئاگام لە خەڵکە باوەڕ ناکەم یەک سیاسی تاقەتی بە 100 کۆمێنتیش بخوێنێتەوە ڕۆژانە لێرە 120 کەسە بینم ئینجا منم ژیانم هەیە ئینجا ئەم ئیشە ئەکەم ئەزانی ژوان خان فەرقی من و یەکێکی تر چییە خەڵکی تۆکو باسم کرد چێتە ناو بواری سیاسەتەوە بۆی خۆی دەوڵەمەنکە بۆی مناڵەکانی دەوڵەمەنکە بۆی عایلەکەی دەوڵەمەنکە من شتێ پارەم هەیە حەزەکەم ژیانی خەڵک بگۆڕم من پێم وایە من خۆم بزنسمان بوو زانم وڵاتە چەنی پارەتیە ئەزانم ئەگەر عەقڵێکی باشە بێ وڵاتە بەڕێوە بەرێت ئیستە ژیانی ژیانی خۆم وابێت ژیانی خەڵکی ژوابێت نامەوێت بەدرۆوە خۆم بێنمە مستوای خەڵک یاوە خۆم پێنیشان بم وەکو خەڵک فەقیرم من هەوڵە بم ژیانی خەڵک بەرزکەمەوە ئەگەر نەگەنە منیش لایەنی کەم تۆز لە خوار و من بن هەرچەندە من پێم وایە خەڵک زۆر زۆر لە منش ئەکرێ باشتر بێ مهمترین شت ئەوەیە تۆ بتوانی ژیانی خەڵک بۆڕی ژیانی خەڵک وەکو ئێرە لێ بکەی ئەم وڵاتە ئێمە پڕە لە پارە وەکو خلیجیەکان تاوان بە سیستەمێکی دیموکراتی باشەوە هەموومانە بواە ملیۆنێر بوون بواە گەنجەکانمان سیاری لامبرگینی و باشترین سیاری پێشکەوتیان هەبووە بواە هەموو خەڵکێکی سەفەریان بکردایە و لە عالەم بڕۆشتنە بگەڕانە بە سیاحەت لە هەفتەیەکە 10,000 دۆلاریان خەرج کردایە نەک وەکو لاجی و وەکو کەسێکی فەقێ بڕۆنە دەرەوە خەونی منەوەی ئەم وڵاتە بگۆڕم خەونی منەوەی ژیانی خەڵک وەکو خۆم لێکەم خەونی منەوە نییە بە درۆ خۆم وەکو خەڵک بە فەقیری نیشان بم بۆیە دڵنیابە ئەگەری کە تموحی لە پارەیە بێ قەت ناتوانێت ژیانی خەڵک بگۆڕێ بەڵام یەکێکە خۆی تێر بوو ئەتوانێت ئەگەر خۆی تێر بوو وجدانیشی زین و بێ ئەتوانێت ژیانی خەڵک بگۆڕێ باش وتمە تێ بچیتە ناو سیاسەتەوە تۆ ناو ناخزمەت ئەتوێ چی بکەی بەتەمای لیست تۆمار بکەی سبێنێ دوا ڕۆژە بۆ تۆمارکردنی لیست
من پیام وای حال بچرد نکرد. پیام وای تصور کنم لما اما الان پیام وای چون احتمال غلط بم یعنی رنگ پنجاب پنجابیت. اگر بله. وکو اگر بله اما لیست هم ارده کنیم استمن لیست هم ارده کنیم. نه چیه به لیست کتن؟ اما انشان لتو مارکر نیا لیست چیه؟ ام لیست لیست گفت بون نوی نه کالین نوی نه تنها مخصوصا نونی که گنجی تیابیت. یکی زوری بتمن زوری به ازمون هیا لناو حزب کانی تری شابواری آن ندراوتیه اما واقعاً امروحی گنجا اموزج وزی گنجانا لقال او ازمونی او خلق بتمنانی که چندین سال حزب کانی خوان فراموش کردن جوان لی نگیراو هر دو کی تیغال کیش کین شتی کی تازه لکردستان عدلوس کین کبراسی شتی کی جواز به لعقلیت و بیکدن حزبانه جوازی که چیه لقال حزب کانی تر ولی است کانی تر ام حزبانه همیان ل رحمی یک دایک ول دایک بون پیش رمیان ل پارتی دموکراتی کردستان ول جابونه تو دواتری که تیش کتی تریلی جابه تو تناند اسلامی کنید بشه کن پیشتر لشاق هم بونو پیشمگی که تی پرتی بونو دعایی بزوتنوی اسلامی هندی حزبی تری اسلامی هم درست کردو ام حزب کردیانه همویان یک عقلیت یعنی یک بیر کردنو یعنی همویان دیقتی بوک یک جنو به یک ترین لفیسبوک یک تر سوکه کن یک تر ناشری نکن همویان همان ادواتی حزبی بکار دیانن همویان وکو یک تر تخوینه کن همویان به همان عقلیت حزبیاتیه کن همویان وکو یک کشب و خلق درست کن دوایش که شکی حزب که خود چهار سال که با خلق جلال چپلم بولیه کس خمی خلقی نیه پیام وای امی کم جاره نوینه جیلی نه جیلی دوای راپرین و خلقانی کتر هیه که پیشتر پیش مرگش بود لشاغ بود سر حتی رنبا جیلی کنش حساب کن بلام بواری ندراوتیه فرصتی آنی آوتیه نه آنیش تو بریار بدست بیه ام دو قوت تیکالا کین و انشالله شتی که تازه پیاده روست کین که براسی بتوانی جیانی خلق بگاره ام حزبانی استا همویان بون ببشه لقیران ام حزبانی است بریاریان پی نادیه جرأتی آنیه جرأتی بریاریان آنیه کردستان پیویستی به هیزی که به هیزی کی آزا پیویستی بم دمو چاو سیاسی آنیه نیه لحزب که خوی بچه تدارو انشقاق که حزبی که تدابنه لو بیا تدارو حزبی که تدابنه به همان اقلیت و ماس که بکرد دمو چاو بیگاره پیویستی به خلقی راستقینی آزا که بتوانی جیانی خلق بگاره کبیر لبرجوندی خوی نکاتو یم پیمان وای لگل او کمال خلقی که خریکیم ایشین پیمان وای توانین آوشت جیب جیب کین لبروی طموح من شدید تره یم از زنین مشکلی خلق چیه یم بشینین لم سرعتانه یعنی ام حزبانه 50-60 ساله 40-50 سیاسین اوی کردیانه کردیانه اما زعیم با خلق درست کردیم یعنی معقول نیه لناو کرده چهار کسی تری تیانه به دو افراد دو جن دو پیاری تیانه به بتوانن شتی تازه بکن یم پیمان وای کاتی خلقی تازه و کاتی هات نپیشوی جماعتی که تازه بدل لم 40-50 سیاسی ام همو باور بون به خودت لکیو که پشتیوانی تو که با من تباور به خودت و به متمنه وادوی یکم خوای گوره دوم او خلقانی که لگل منن یه ما خلقی که زور لهمو قضاون حکان و لهمو شهر شهر سوز کن روزان قوت منینه من ازم خلق چنه تینو بوشتی تازه رنگ هندی کسی نیورن یعنی لبر وضع لوضع کن که من درستی هنگ رو خوان در نخن من زوزو بلام و اسایه همو جایش بیان الان پیویز نکه پیویز نکه نخو نام براو کنیش ایما دلی تو منه ایما امانه دست بلیم بسد دلی براستی او گنجانه او خلکانه که هیوای کنه امانه وان لبکین او هیوان تیا پچینین و هیواکان گوره تر بکین با اوی بتوین سوین همو من پیکا و گوران کاری که گوره بکین قوتی ایما لخلکویت باوری تاوتان بخلک هیا پیتان وایا خلق دنگتانه یا تی دوی دروس کرنی و لیسته اگر حال بشارن کرا عادتا بگشتی خلق حزی لشتکونه کنه و عادتا لشتی تازه اترسه بلان پیم و ام وضعی کیسه لکرسان هاتو تا پیشو از مونی چند سالی را بردوی ام حزبانه و سیاسی کنی نام حزبانه به همویانو وای کردو که خلق بدوی شتکی تازه بگره من هیوادارم که خلق سری اونیه سری دهاتوی که جوان تر بکن سری دهاتوی که رون تر بکن قدری خوی باید تا دست قدری کمال خلقی تر که وکو آن بون وکو آن جیاون وکو آن کری پیایی که فقیری امولاته بون قدری خوی باید دست کمال خلقی تر که به مکتب سیاسی لدائیگ نبون که به سیاسی لدائیگ نبون قدری خوی باید دست خلقی تر که 50 سال نبه امولاته بریا و برنو سیاست بکن قدری خوی باید دست مجموعه خلقی تر که باوریان پیه بود لی رابین که تو آن جیانیم بگورن من پیام وای نالم لصدا صد بشی او خلقی بهیوا خلق کسری دهات و که هیا کباری به هزی تازه
بلام توش بزنسمانی خلقیش به بزنسمانی لدائیگ نبوا بون در پشت استوری دروس کردنی فشاری که مدنی لیستی کنیو چی برشانده که خلقی تیده من همو جاره اون بس کردو من لشش سالی ما باکم بردیم با کباب خانه که من لشش سالی ما باکم فیدی بکردم لدوکانه که خزمتی خلق کم ایو که مشتری هاو بر روی که خوش و والعامی خلق برو خزمتی خلق کن لو کاتو کراوت عقل مو که خزمتی خلق کم اونیه که حولی اوم یعنی دلی خلق خوش کم جیانی خلق بگارم من امریکا همه ام بزنسی که همه ناشن بکاری بینم با اوی خومی پی دولمان ترکم من اکیدم بینرانی خوشویستش ازانن رگه اکتر می بردست او بای دولمان بم ام توانی اوکو سرمایه دارکانی تر بس خریکی پرپیا کدم بس خریکی کسابت بم چی ما بو لتلویزیون لپشتوانی کدنی میدیا لجولانو لمشتانه ام توانی خریکی رگه موکوانی تر سرم کس کم و هر از خریکی پرپیا کدن بم اوم حال نبجردو اما یانم حال بجردو لبر یک سبب لبر یک هوکر ایو جویه که حز ناکم بس سرمایه داری بمرم اگر امتیم بس بوی او با تاکم نمی بس سرمایه داری بمرم تنها بینا یا پر بدوی خوما بجه بیالم حز اگم کمردم شتی کتر بجه بیالم حز اگم شتی بجه بیالم با منالکان با نوی دهت و با خلق کب مینتو حز اگم شتی بکم که خزمتی چوار دوره کم کم من که خوم کنجم اونی با منالی با هم وزانا خوشیاتی پریوم وانا او همو ایش کردن و قرصتی جیان ایسته که اوینم گنجه که تر یا کسی که تر یا پیه که به تمنی 56 سال تا ایسته خانه که خوی نیه جیانی که خوی نیه تمتع نکه وکو حتی همو حالاتی که تری ولاتی که دولمن سیاری نیه نه توانه دنیا بگره نه توانه سفر بکره لکاتی که شا سور زم بلاتا کم جیرکی و سرکی پر لعالتو پر لسروت هر واز لنود بینه شتی تر اونیه یعنی وام لیه کرد که زیادتر بیر کم که هول بم لعنی کم شتاب کم بس بیله بر جوندی خوام نکم. تا چن امید به فشاری مدنی هی لام هری میا پشتر چن لعنی کیتر هبون چون پارلمان بلام ل پارلمانیش دور خرنه و اسمون اونی که لرابر دوا رویا و بینی و تنن هیچ عملیک تن با فشار مدنی هی که اتانه و دست پیب کن. همیشه فشاری مدنی رجی مدنی باشترین رجی رنه هندی خلق هی بیان خلق بهی واکن. یعنی بون من رانه و هزاین تو بعد فی بزنوی گران بیا کمی نیست خوشم گلیم لیا کرد ولی ام بزنوی گران و بتهای بتهی که اگر نشیم انشته کی زازو مهمی کرد استج لنا و بزنوی گران با معلوماتی استج لنا و بزنوی گران و تمام لنا و هزا کنی تیشا خالقی کی زازو باشه یعنی بزنوی گران و که اگر نشیم لصال 2009 تا 2013 بتهای بعد وان کرد تنها لری خباتی مدنی و کام حکمتا بترسه بتوقه کردوان به نکته آنون قیر رشد جوان شخی کانو شوانه وایلی کردوم به دوانزی شو قیری آن کرد وایلی کردوم سلطه ازدواج و سلطه عقار ابو پاران ای امه پاران رشد و بهوی برزین رخینه و تو نبو بهوی ترسی آن بوله بزوتنوی کی تازه ل آونی ل هزی کی تازه بوی همیشه در زبونی هزی تازه ترز خاطر دستی دلی دسالات و آکا ک خدمتی زیادی خلب کن و امیل چند سالی را بر دوار رویا و بداخو بشه کی رفتی به نخوش کوتنی کانو شوانه هبو و بشه یک تیشی رفتی به هزا کان هبو که هسته کم تسلیم بون بی اراده بون اگه نه اگر دانه که جوازی هن هبو نه استم عاشی خلق وابو نه استم موچی خلق وابو هر باید نمونه بو بگر با بون منه ل 2014 اگر همو حزب کان نتونه تا حکمتو پارتی قد پیوندی لگل بغای قطع ناکر قد موچی خلقی دستکاری ناکر ازانی بو امی کردو است خلقی و یعنی گزرانی خلقی و خراب کردو لبروی هر چوار حزب کی تری خسته حکمتو پیوا بو ایسا سایتری کدو بستر همو خلقو هاولاتیانا کز نارازی نابه بویا به هوستی خوی علاقهش لگل بغا پچراند موچه خلقیشی خراب کرد ام گزران خرابی بو خلقی نواتا پیشو لبروی پیوا کز دن برز ناکاتو پیوا هاولاتیانی سر کردو هاولاتیانی والی کردو که بدن بن بویا هزی تازه جولانوی تازه روحی تازه پیویست بوی ململانی که همنانی سیاسی درست که بوی اگر نشتیت ده صلات والا ده صلات که لعنی کم لی بترسی بوی لترسی امی هزه تازه خزمتی خلق که امی حکمت لململانی سیاسی و لپروسی دیموکراتی و لخباتی مدنی باش هاو پیمانی لگل هیچ حزبو لعنی که تراه کن؟ من راستت بوی بارم بم حزب سیاسیانه نما هیچ یان؟ سیری که لناو همو حزب کانه لناو همو حزب کانه کم تازور یعنی حتی همون جاری لگه برای دارم بس کنم لناو پرتیشا خلقی باشی تیار مثلا هیزی که یکو گهران بانه مونه نیو میلیون دنری هی دلنیام 499500 کسی رنه خلقی که خونویستی بیه بر جواندی دلسوز بید
کدنیا ناو لناو یک گرتو کمال و یکیتی شدن آنات یک دنیا خلقی باشه و کوتوم لناو پارتش خلقی باشه که شما خلق کانی نیه حتی لناو بریار بدست کانه آوانی کدرش کوتوم لراجعان نکانه خلقی باشه انتیا که شما لقیادی حزب کانه لناو حزب کانه هندی قیادی هی که وای کدوم حزب کان بریاریم پیاندیه بویا هاوپیمانی لگل آمانه بکی سبیل هر وکم حزباند لیاتو ایلا اللهم مگر خلق باش کانی ناو آمانه بیان در وشته کی جوره درست کن و به همومان بتوانی گران کاری لکردستان بکن که اما جایزه اما ممکنه بلام بونمونه بونم پسال تو کم بوی کیتی و گران و کمال و یکرتو کپنجاش کوسیان هبو نه انتوانی کتله کی جوره درست بکن حکمت پیک بیانن بول ناو کانی انتوانی یک بن زانی بو لبری لناو همو حزبکه هندی کسی برجوان تخواسه کبیل پوز بیل مصلحتی خویا کاتو و که ایشکل لوانی تریش تگه ایم ترس من لوه هی بوش بارم به حزبان نما پیم موعبی هدشی خلقی آزا و خوان حلویس هی یعن لحزبکانی خوانا موقف ورگرن یا بین دروشتی که گوره درست کن و آمانج لدروس کدنی ام لیست تازه ایم اوه کشتی که تازه درست بیه لدروی امده مچاو کنه سیاسی یعنی کچل 50 سال آخری که سیاست و کلسان ما مطعیم رو گرده باش امرو این ارتی بلاوی کرده و که هیچ کسی فرمی پر نکلو تو با کندید بون با سروکی هریم ایو کندید تنبی با باستی سروکی هریم یعنی نه بله من بیت من بده خو خوم تمنم نبو 40 سال اینا خوم یعنی حل بروی که هیچ کسی نیه خوی کندید که یعنی امرو هر عجایب لیا یعنی معقولی لم هم حزبه ها و زلام هی ادعای درست کنی حزبی تازه که جرعتی وینه به خوی کندید که بران بر هیچ کسی بایا بدل نیا و کندید دشمنه بیا و ایما وکو پیموتی جماعت یکین گروپ یکین لحیج نترسین و پیما وای کردستان بس بم جور عقلیتا گوره بخلکی ازا ابی خلکی ازا بیاد بتوانه روبروی آنه بیاد توا اگر نه اتر تو ام بالا بالا من جمین جد چیه لجر و شارج رخنه لبرزانی بگلی تو رخنه لپاکتی بگلی تو رخنه لیکیتی بگلی تو خوشی هیچی پیه نکره پیویست کردستان خلکان اک بین پیشو که ازا بن و بیارن بریاری ازا نبن چیه کندی تانه؟ لچن راجی ده تو رای گینی؟ با چی خود هم نبجری که اوانده ده تو بینی ازانی کمو کردی کن چین چار سرکن چین با سرو کریم یا با؟ بله با چی بریارد نه خود؟ با من یه به پی اصلا که به 40 سال بی بله من جاره اگر سرو 40 سال بی تا خود حالا بشه؟ بله باش من زوج اهل سرو باش تک پی بلم زوج اهل سرو خلقه یو کو غلط بس یکا رنه به فشو بلم رنه او 60 سال به تنه یعنی خو به سرو کلو هریم حل جای به یک تیر جری وای والن ویدیو م کتو کات خو هم گوندال ما هم درست کر باش کس تک مو دم پروژه گور درست هم خلق غلط الیا ان او تو به تنه یم مشو گور درست کی هم جاره پیان علم علم خونی گورو هبه خونی گورو هبه پی گی بلم کتو تسلیم بوی پی وای به تو بز مدی ناحیه و قائم قائمی ورگی هر او قابله حزب کانی کردستانی سه قناعت یان کرو خشان میش کی خوانو به کیتی شو بویان هه تا جگلی سر وزیران برون تا قرار نه شاگردی پارتی بن یم پیس من جماعت کی تازه ابی لخوی را بینه کوستا بینه شاگرد بیت تشتاقت ام الملانه و سر ایشیت هه که بم جوره بیره کی تو بم جوره دژکان زورن برام بری تو ام سر ایشی بوچی او بلای خلق و سر ایشی زانی من شتک پیالم بعنیان که همون بعنی که خالص ملخو، آنیا خونی کمی رن نخوبه. یعنی من عالم واقع، بس رن نخوبه. خونم هی توانم یعنی پیام وای توانم تأثیر می‌بیله سر چهای دوره که توانم لگه هاور کامه تأثیر می‌بیله بله سر کردستان جیانی خلق بگارین. مثلا امی من که خوام هم لخوا بذار به حذف کنم کسی هی بیه. یعنی پیام وای توانم واب کم خلق جیانی خواج بیه. سکه قطار من هی بیه زراعتی باش من هی بیه معامل و مصانع من هی بیه ولاتی که آوردن من هی بیه خلق کدلی خوش بیه خلق بگره سفر که سیاحت که نخمی وی بیه کی پارلمان کار نکرده و کی کار نکرده و چی تجربه چپلو بولی آن چی تجربه چپلو بولی آنی خلق هم مشغول کرده اندی مشکلی بسیطی نو ام خونانم هی بوی لپنای ام خونیا سیمینار کم کار کم دعمی می دیا کم جولانو دام زرینم یعنی چند ایشی کتر کم با دبیری خیال کم هست سری دهات و کم سری صالح تر کم پنجی تر کم دیت تر کم آو خونه وایلی کردم که آمریکا ای کم بیزاری به طاقت نی حزم بیاد یعنی حزم لواه لبری به آمان جکو به خونی کو اجیم بعکس اون پیام وانی که خونی عنیه بود چی اجیم پر قیمتی چیه سه تا صصال که همو پری دنیای شده بیه قیمتی چیه که خونی کنه و یعنی بامن همو بیانی هستم لخو کم خوردهش خوش بی خامو شویش بخوام جیان معنای چی جیان کات مهمه پر کات قیمتی هیا
کبتوانی خدمتی خلقی بکی پر تا حدیک قیمتی هست لذا او بیب نخوشی ابی بتوانی او تازه امکاناتی هست خدمتی خلقی پیب کیت دکتر برهم لیستی کنی تو مارکت راتان نسر او لیسته چیه پیتان و جواز بلوانی پیشتر و تا چن پیوندی که به هیسه لنیوان تو دکتر برهم او پشتیوانی تو یعنی شدی تو لسر او لیسته چیه من حز ناکم لسر لیسته که او قصب کم یعنی اوشته که بریاری خویتی و پیروز بایلی کم بله من به نسبت امو هیچ پیوندی که من بوانیه منو که بام باز کردیم من لگر رز ما با که برهم و که خوی و که شخصی که پیایی که به ادب و یعنی اگر مقارنه که لگر هندی خلقی تره دل نیم فرقیه لگر خلقانی که تره بله من هر بشه کلم نخبه سیاسیه من لگر هاوره کن ما به گشتی ایمه پی من وای به کردستان پکرت دست جماعتی کتر پکرت دست جماعتی که چانس انتقین کرده تو جماعتی که پیشتر سرگ وزیران نبون لپوست نبون لام جماعت سیاسی نیست همون جاری یعنی قصه ای که ولی معقول نیست ملت ایم از جگل لام چهل پنجا کس یک جن یک پیویت یعنی بیت پیش او بزنی چین بزنی امانه چین لبرو من سرباری که یعنی هیوای سرکوتی با خوازم بالا من هیوایی که اوتون پینی لبروی لیسته که ایش گنجی تیایه بونی گنج باش نیه است با کرد با چی؟ من جار نزم گنجی تیایه نه بلا من لزور حزبی تریش ها گنجی زنین دو فرقه حزبی گنج بکاری نیه که واجهه چون پری پی پی که منال بری سوالی پی پی گنجی فقیره هنن این کن باید دان پرلمان دانی هم پی که کنو کی وستان دانی هم حالا بلون کی وستان بیا دانی هم نکن لاخیر شا جماعت سیاسی کنه کنه و چل پنجا کسه لپشتو حکم کن رگی دوم وی گنج لگال هندی خلقی تر کتنه آن بتمنیشن بس تایس چانس انتقال نکرده تر حزب کنه بیان امانه بریار بدز بن آواتی اما هیوای اوی اما اوی کجنج بریار بدز بیه جنج بیاد بریار بدز بیه نگو کو اکتر بکاری بیان لشانو گر کنه باش سبارت با راجعندنی ام جولانه وی جولانه این خیلی ساده و هولدان بچون او کاری سیاسی و رخ نگل توی جری دوتید که میدیا که خودت کرده قربانی او میدیایی که امیدی زوری لخلق و لحاولاتیان بو نسر ما چیلی؟ اما تا ام لحظهشی لسر بی اوی به وجدان و یک توصیری نعطیف کرد دزانی اوانی کسر پرشتی کمپینی بالای کن لمن زیاده درکون لیا نعطی بس به وجدان و دقه کانی حساب کن بزن چه زیاده درکون لیا نعطی و تنها یک رکلام بو اما کنو که جولانوی نخیر که اویش یعنی به مقابله رکلام بو جولانوی بالای جکن یعنی باشه اما سی کانال های لهریم کردستانه بیست نو کانال که تری یک دانی مقابلی جولانوی نخیر نکن یک دقیقه نه به جولانوی نخیر تنها این آرتی هی کانالی کی بیلان یعنی ایش مقابلی جماعتی نخیر نکه یا رکلام کن بلاو نکات ولی بروی بلن ولی اما به حساب شاسو پشت یعنی که پیام و او نو خونی هندی خلق که و من باز دانیاری برستان لمای ده تو لسریمانو بطاعتی امواز لیان آرتی هنین و کانالی این آرتی حتی کمپانی کانی نالیا آنش دزبرداری بینو تسلیم خلقی تریه کن یعنی بطاعتی منو که خون بطاعتی بله او پشتوانی داری انارتیش مکردوه یست انارتیش شده سست که خوی اما بطاعتی لاروی قانونی و لهمون شکل شد دزبرداری انارتی بینو باش شاس وار عبدالواحد لارگی انارتی و نصر لبنارتا دامزران نی انارتی دروس کردنی انارتی بو اما بو نه خیلی من رانه هر شش حو سال هر شش حو سال ما پیش قد خونی کیوانه به کامی رو پیگشتون ام رو ام پیگشتون لجولانوی نخیر لشتی ترا لخونی ترا بود ده تو لبر آنیا لبر به هیوایی لبر او دو خیه کم حزبانی تر درست نکرده لبر او هیوا من بهم حزبانه نما اگنا آمن جی من او با کمدیا کی سر بخوی بلعن من هبی و دل نیاش به هر وعده تو اگر روز ل روزان من میشته کی بون سیاسیش بکم رنگ میدیایی کتر بخوام من دبلین بله من دل نیا به انارتی ربطی به منو نمینه و دستکاریش اینا کن و این آرتی به شکش نیه لبلم لعنه کنیم من زلام هیچ جنیو به منه قصه به من الله لی انارتی و داره که مقابله اکریم خالقی تر هی بسی خوشیم نکه قصه به خوشیم الله لی انارتی و داره که خالقی تر هی یعنی به همش یه جرایتی من که لی انارتی و داره که لبروی این آرتی هی من نیه اگر این آرتی هی من بوده او سمع او تقد قیری استین نامه استبد چای تو خلق سیری اکر رن نیاره کامه حسب کن لی انارتی بدن حسب کن لوازی بکن بلام برو سیری همو کانال کنی تبکه و رو سری این عتیب که فرق که یه بینید. باهی هت نو کاری سیاسی تو دست برداری بزنس و کمپانی و سرمایه کتابی یعنی مترسی لسری درست بید؟ بله لبروی من هر خونی بزنس وش کیام نمایه دمیشه طاقت من نمایه شش سال جبه من هولی هیچ پروژه کی تازم نیا و طاقتی پروژه تازم نیا من خونی پر و پر پیدا کردن نمایه دو جور خلقه لکردستانه
جوری که آنان که ناو بواری سیاسی و نالام همو سیاسی بس بشکل سیاسی کن یعنی ناو بواری سیاسی و بوی دولمن بن بدوی پری آگرن یعنی لری سیاست و موچی باش بجانی که خوش سیار امتیازاتی آن هبیه جوری که تر اویا که خلکان هن متمکنن پری آن ها یعنی ناو سیاست و لبری خونی تری آن ها بدوی شتی تر آگرن من هیوه دارم لجوری دوم بم من اگه بدوی اکو باستم کرد بدوی پری پیدا کردن بگرامه رگی تر زور بم من خوم کمپانیم ها هم توانی خوم دولمن کم خونی ترم هی ایشالا اگر خوا امر باو بمینین هولین بشل و خونانم جب جکم لداتو چی ته با خلق؟ اتوی چی با خلق بلی؟ لماوی 26 سالی را بردودا چندین حزب و گروپ و کسایتی سیاسی جیواز دروز بون هر یک لوانا بجوری لجوری کن هیانا خزمتیان کردو هیانا کمتر خزمتیان کردو هیانا زور خزمتیان کردو ایسال ناو کردستان دو خی دروز بوا مجموعه حزب هن که بردوام مشکل با خلق خلقانن امن جسره که خوانی ان لبیر چوتو که حزب با درسته بیه که ایوش خزمت کردنی خلقه کسی ان خلقی ان بلاو گرنگ نیه کسی ان گرنگی با جیانی خلق نادن گروپی که تازه که بشینین لم سیاسی کنانه بشینین لم الملانیانه لرقی هاوره که من لحزبه که جیانه بینو انشخاق ناکین لکردانو یا ناجین جیوازی که من توخ ناکینو مجموعه خلقی تازه بخیونی که تازه نوایی که تازه به هاوکاری کمال خلقی خوان ازمون که چند ساله که آنیش سودیان لیه نبین داوا اما نیش تیکی تازه بکین داوا کرم لخلق خوی بیر بکاته و آیا کم جیانی اوید اگر ام جیانی اوید او هر مطمئنه باته و به هزه کنه کن بم سیاسی کنانه بردوامه بو 26 ساله تیش بردوامه بس اگر اعنیوی جیانی خویم بگورن او استفرسته هی که رنگ جیانیم بگوره تو لما معاو مشاكل نجاتهم شاسور عبد الواحد سروكي قواري جولان وين خير السادة سباس كاميواني تاوتيوبي سباس بزنشت سباس بارسان بيوش كاتساي استا بيناري اما بو وقت دور بك تاوتيوب سبونسري لافارج العراق فاروق هولدينغ كومبانيي دار الملكي بابان